وەستان ریمان ساڵانی کە خەریکی کوتینی ئاسنە بۆ ئەوەی تیژی بکات و بیکاتە چەقۆ. ئەو خەڵکی شاری کرینی پارێزگای کرماشانی ڕۆژهەڵاتی کوردستانە، زیاتر لە 6 ساڵە لە ئاسنگەری باوکیدا کار دەکات. هێندەی ئاسن تواندووەتەوە کوتیویەتی ئێستا بەناوبانگترین چەق و دروستکەری کرماشان و ڕۆژهەڵاتی کوردستانە. ئاهەنگەری چەق و سازی بزاهر چ سادێکە وەری زمانی مووشقافی پێی زمانی هێندی مەسەلە بەڕەسیکەی کار بسیار پیچیدەیە. یە ئاهەنە سەرد کە زمانی من نەمەی کورا کە وەنا یە تیخە وەلی دەربارم کەم کەمەگی بەی بیسیەک بار بشتە کورا بیسیەک بار داخ بود چەکوش بخۆی داخ بود چەکوش بخۆی تا ئەو فرمە بگرم. سەدان ساڵە لە کرندی کرماشان پێشەسازی چەقۆ هەیە. زیاتر لە 500 ساڵ لەمەوبەر لە سەرزاری تەیموری گورکانی باس لە پێشەسازی چەقۆی کرند کراوە. دەڵێن چەقۆی ئەو ناوچەیە 50 ساڵ بە تیژی دەمێنێتەوە. هەر بۆیە وەستان نەریمان بەو هەست و خروشەوە دەستی بە پێشەکەی گرتووە. ئەو دەڵێ لەگەڵ ئاگر و ئاسن هاودەما بە شێوەیەک مامەڵەیان لەگەڵ دەکات. دەڵێ بەشێک لە وجودی خۆیەتی. ئەو دەڵێ ئاسن بە ساردی بێگیانە، بە ئاگر و کوتین گیانی دەکەوێتە بەر. بەدەزەوە ئەو ئەندازە وە گەرمی چەکوشتایی لەسەری هەر بۆ ئەندازبای وە سەری چەکوش بیدێ کە جز ڕقە بود گیان بگرێ. زمانێکی دێنێژیر خاکر سەرەکە یە مەقداری بیگیانەوە بوو. زمان وە سەردی چەکوشتای دەری گیان گری ئامادە سەڕێی کارسەوهانکاری. کرن ناوەندی ناوچەی داڵاهووی کرماشانە، ناوچەیەکی مێژووی و شاخاوی. ئاسن و ئاگر هەمیشە بەشێک لە ناسنامەی ئەو ناوچەیە بووە. هەر بۆیە وەستان نەریمان ئەگەرچی ناودارترین و کنترین چەقۆی ناوچەکە دروست دەکات، هاوکات بە گوتەی خۆی ڕێز لە ڕابردووی ئەو بەشە لە کوردستانیش دەگرێت. کەس قبلان کارم دیە قبلان لە کاردم استفادە کردیە.